وانەی ماچ. هەر بە ماچێ دوو پەڕەی سووری دەمت دەخوێنمەوە. هەر بە ماچێ دوو پەڕەی سووری دەمت دەخوێنمەوە. بەم پشووی شەوبامە شیعری پەرچەمت دەخوێنمەوە. دەبمە سروە و خۆ لە قەترەی ئارەقەی ڕووت هەڵدەسووم. دەرسی بەفر و کانی بۆ کوڵمە و چەمت دەخوێنمەوە. تا دەگەیتە سەوزە جێژوانی قوتابخانەی ئەوین، دێم بە پەنجەم دێڕ بە دێڕی دوومەمت دەخوێنمەوە. دەچمە حوجرەی ئەشق و ئاوێتەی خەمی خانی دەبم. دەچمە حوجرەی ئەشق و ئاوێتەی خەمی خانی دەبم، لاپەڕەی چاوی تەڕی زین و مەمت دەخوێنمەوە. ڕازی شاراوەی دڵۆپەی ڕوونی سەر ئەو ڕوومەتە و دانە دانەی خاڵی تێکەڵ شەونمت دەخوێنمەوە. تا خوناوەی گوڵبزەت دەڕژێ بەسەر هەستی منا، تا خوناوەی گوڵبزەت دەڕژێ بەسەر هەستی منا، بۆ زنە و ئەستێر و کانیاو و چەمت دەخوێنمەوە. چاو لە ڕستەی سەوزی باڵات ناتروکێنم دەمێ. چاو لە ڕستەی سەوزی باڵات ناتروکێنم دەمێ. تۆ سکاڵاتە و دەڵێی هێشتا کەمت دەخوێنمەوە. تۆ سکاڵاتە و دەڵێی هێشتا کەمت دەخوێنمەوە. ڕابواردن. بێزارم بێزارم بێزار. بێزارم بێزارم بێزار لەو دنیایەی تێیدا دەژین مرۆڤی دیل و دەستخەڕۆ. ئەو دیلانەی چەشنی ئاژەڵی دەستەمۆ دەکەونە دووی گزە و دەهۆ و فێڵ و درۆ. بێزارم بێزارم بێزار لە مرۆڤی بێ ئەندێشە و بێ پنج و ڕەگ. بۆ ڕابواردن هێندێکیان حەزیان لە شەڕە کەڵەشێرە و هێندێکشیان لە شەڕە سەگ. بە هاندانێکی زۆر سادەش بە گژ یەکتریاندا دەکەن. ئێمەش وەک ئەو ئاژەڵانە دنیاخۆران لە یەکتریمان بەردەدەن. من بیر لەوە دەکەمەوە ئێمەی گەوجی مێشک خەسیوی دانیشتووی ئەم ڕۆژهەڵاتەی ناوەڕاست کە ئاوا بە کوشتوبڕی یەکتر فێرین، مرۆڤی خاوەن ئاوەزین یاخۆ سەگ و کەڵەشێرین. ئاڵا بەرەو ڕووی ڕووگەکەی باڵات ئەویش سەربەرزە داهاتن. بەرەو ڕووی ڕووگەکەی باڵات ئەویش سەربەرزە داهاتن. بە تامەزرۆیی سەر دێنن ئەویندارانی باڵاتن. کە پڕشنگی زوڵاڵی کانی ئەشقت داڕژا، دیتم دڵی تینوو بە ڕێچکەی سەوزی هیوادا بەسەر هاتن. کە دوژمن دەبنە گوللە و دێن بەرەو ڕووی خەڵکی باڵاکەت، گەلی من شا دەزانێ چۆن مەتاڵی سینە داکاتن. گەلێکت ئەم گەلەی من چاوەڕێ کرد و نەهاتی هەر. گەلێکت ئەم گەلەی من چاوەڕێ کرد و نەهاتی هەر ببینی چۆن لەبەر پێت سەر دەسوون و خاکی بەر پاتن. بڵێ ڕۆژێ سەما و لەنجەت ببینم ڕاشەکێ کەزیەت. بڵێ ڕۆژێ سەما و لەنجەت ببینم ڕاشەکێ کەزیەت لە ڕێتا دابنێم سەرم و بڵێم گیانم بە فیداتن. چ خۆشە چ خۆشە دەرکەوێ خۆری نیگات و گوڵبزەی لێوت. چ خۆشە دەرکەوێ خۆری نیگات و گوڵبزەی لێوت. ببینم خوێن و بەفر و سەوزەڵانی ڕەنگی تاراتن. گوڵاڵە جوانەکەم تۆ تێکەڵی خوێن و هەناسەم بووی. گوڵاڵە جوانەکەم تۆ تێکەڵی خوێن و هەناسەم بووی. دڵی تۆ کانی ئازادی و ئەوین و ژین و ئاواتن. دڵی تۆ کانی ئازادی و. ئەوین و ژین و ئاواتن. بە خۆشیتان ژیانتان هەر پڕ بە شادی بێت.